تادێت ئاستی بێکاری لە هەرێمی کوردستان بەرز دەبێتەوە، بە جۆرێک ئاماری بێکاری نزیکە لە 300 هەزار کەس، ئەمەش لە کاتێکدایە پەرلەمانتارێکی کوردستان پێشبینی دەکات لە 4 ساڵی داهاتوودا ڕێژەی بێکاری بۆ نزیکەی 700 هەزار کەس بەرز بێتەوە. لە هەرێمی کوردستان بۆ 4 ساڵی داهاتوو 670,834 هەزار گەنج لە 4 ساڵی داهاتوو بێکار دەبێت. سەرباری ئەوەی کە لە ئێستادا لە زانکۆ پەیمانگاکانی هەرێمی کوردستان خەریجێکی یەکجار زۆرمان هەیە، سەرباری ئەوەی کە ڕێژەی بێکاری خۆی لە ئێستادا نزیکە لە 250 بۆ 300 هەزار کەس. لای خۆیانەوە سەندیکاکانی کرێکارانی کوردستان ئاماژە بەوە دەکەن، دۆخی سیاسی و ئابووری هەرێمی کوردستان ناجێگیرە، هەر کاتێکیش سەقامگیری ڕوو لە هەرێم بکات ئاستی بێکاری دادەبەزێت. ڕێژەی بێکاری لە کوردستان هیچ ئامارێکی ورد و دەقیق نییە، لەبەر ئەوەی ئێمە بە تایبەتی ئەو کرێکارانەی بێخاوەنکارن، کرێکاری ڕۆژانەنە، هیچ ئامارێکی ورد نییە بزانین ئایا ئەو کرێکارانە مانگانە چەند ڕۆژ کاریان هەیە. ئەوەی دەمینێتەوە ئەسڵەن ئەمە بە شێوەکی گشتی ژمارەی کرێکار بە دەقیقی نییە، لەوانەیە پێشبینی دەکرێت بەپێی ئەو ڕووپێوانەی کرایە 35% هەتا 40% ژمارەی دانیشتوان بە کرێکار هەژمار دەکرێت. داوا لە کرێکاران دەکەین زیاتر جەخت لەسەر مافەکانیان بکەنەوە، زیاتر گرنگی بە زانستی پیشەییەکانی خۆیان بدەن. لە بەرامبەردا بەڕێوبەری گشتی کار و دەستەبەری کۆمەڵایەتی ئاماژە بەوە دەکات، هەرکات کرێکار لە کەرتی تایبەت مافەکانی بۆ دەستەبەر کرا، ئەوا چاوەڕوانی دامەزراندن لە کەرتی گشتی ناکات و دڵی بە کارەکەی خۆش دەبێت. هەر کاتێک کرێکارێکی کەرتی تایبەت پشتڕاست بێت، دڵنیا بێت لە ئەوەی کە هەموو مافەکانی پارێزراون، ئەو کاتە خەڵک لە کەرتی تایبەت ئیش دەکات و کەرتی تایبەت دەبوژێتەوە. ئەگەر کەرتی تایبەت بوژایەوە، ئەو کاتە ئەو گەنجانەی کە تا ئێستا چاوەڕوانی تەعینکردن دەکەن لەسەر کەرتی گشتی، ئەوانیش لە کەرتی تایبەت ئیش دەکەن. زیاتر لە 135 هەزار کرێکاری دەستەبەرکراومان هەیە لە کوردستان، لە هەرسێ پارێزگای کوردستان، هەولێر، دهۆک، سلێمانی. بێکاری و بەرزبوونەوەی نرخی دۆلار و گرانی پێداویستی کاڵا و شتومەک لەلایەک و بێ بازاڕی و زۆری باج و ڕسومات لەسەر هاوڵاتی و خاوەن کارەکان لەلایەکی دیکە بۆتە هۆکاریک بۆ داخستنی دەیان و سەدان کارگە و کۆمپانیا و بێکاربوونی سەدان کرێکار و دەستی کار لە هەرێمی کوردستان. ئیدریس محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.